دووبارە سڵاوتان لێبێ لە بەشی دووەمی بەرنامەکەمانا باس لەوە ئەکەین خێزانێک یاخود شوێنێک چەند کەسێک کە پێکەوەژین پلانێکیان هەبێ بۆ خەرجیەکانیان کە بتوانن چۆن ئەو داهاتەی بەدەستی دێنن لە خلالی ئەو ماوەی کە داهاتی دووەم دێت یاخود مانگی داهاتوو دێت سەری هەفتەی داهاتوو دێت کە خەرجیان بۆ یەتەوە بتوانن بەشیان بکا وەروا پێداویستەکانیان پڕ بکاتەوە ئەولەویەت چیە بۆ ئەو شتانەی کە پێویستە بیکڕن. پسپۆڕێکی ئابووری زۆر بەڕێز دکتۆر خالید حەیدەر مامۆستای زانکۆ لەگەڵمانە بێ بۆوەی کۆمەڵێک ڕێنمایی ئابووری وەروا وردمان باتێ دەربارەی چۆنێتی پلان و خەرج کردنی ئەو خەرجیانەی هەمانە. کاک دکتۆر گیان بەخێر بێن. سپاستان ئەکەم زۆر بەخێر سەرچاو. بێن کاک دکتۆر. ممنونم زۆر سەرچاو. سپاس سەرچاو پێش ئەوەی بچینە سەردەم ناو چاو. بابەتەکەوە بەڵێ. زۆر جار ئەڵێن پلان بۆ ئەوە دانرێ کە تۆ تۆزێ پارەو هەبێ بەڕاستی 300 هەزارو 400 هەزاریش پلانی ئەوێ مەجالی ئەوەی تیایە پارەی بە تیا هیچ پاشکەوێ. شێوەیەک پلانی ناوێ لەبەرئەوەی سەرەتا ئەزانی چۆن خەرج ئەکرێت تاوە. زۆر باشە کەواتە ئێمە کاتێک باس لە خەرجی و پلانی دانێین بۆ با بڵێین خێزانێک کە داهاتێکیان هەیە ئەو بنەما سەرەکیانە چین یاخود ئەو تەکنیکە ئابووریانە چین کە من ئەو داهاتەی هەمە بتوانم بیگونجێنم لەگەڵ ئەو خەرجیانەی و وەروەها تووشی گرفتیش نەبم؟ بەڵێ زۆر سوپاستان ئەکەم بەناوی خوای بەخشندەی مێهرەبان بەیانیتان باش. سپاست دەکەم. بە تەئکید بنەماکان ئەوانەن کە من بۆ پلاندانان پێویستیم بە چییە پێویستیم بەوەیە کە من سەرچاوەکانم بزانم ئەم مانگە چەنم پارە دەست ئەکەوێ بە نموونە ئەگەر مووچەم هەبێت ئەگەر لە شوێنێک خانووێکم هەبێت دام بێ بە کرێ بە نموونە دوکانێکم هەبێ نازم کۆمەڵێک شت هەیە هەموو کۆ ئەکەیتەوە داهاتی ئەو شوێنانە هەمووی پارەکانی ئەوەنە کە دەست دەکەوێت لە مووچە و لە شوێنانی تر ئەبێتە داهاتی ئەو مانگە یاخود ئەو ئەو ماوەیە کە حسابی ئەکەم ئەمە بریتیە لە سەرچاوە داراییەکان ئەو بڕە پارە نەقدیەی کە دەستم ئەکەوێ لە هەمان کات ئەمەوێ بزانم یاخود ئەزانم بە تەئکید ئەزانم من و خۆم و ماڵەوەم بە نمونە و چەند مناڵێکم هەیە خەرجیەکانیان چەند ئەبێ بۆیە لێرە پشت بەستن بەو دوو بابەتە زۆر زۆر گرنگە سەرچاوەکانم و خەرجیەکانم هی مانگانی ڕابردوو و بە نمونە بۆ بۆ داهاتووش پێشبینی چی ئەکەم بۆ مانگی داهاتوو پێشبینی چی ئەکەم هەمووی کۆ ئەکەمەوە ئەزانم لەو بڕە پارەی من ئەتوانم چەند خەرج بکەم و چەند ئەتوانم پارە ئەوەی کە ئەمێنێتەوە هەڵی بگرم یاخود بیبەم بۆ بانق پاشەکەوت بکەم یاخود شێوەیەک لە شێوەکان تەسەروفی پێ بکەم و بەکاری بێنم واتە لێرە بابەتەکە بەم شێوازە دابەش ئەکرێ کە من بزانم چۆن پارەکە خەرج ئەکەم ئەو چۆن پارەکە واتە پارەکە ئەبێ بزانم چەنە ئەو پارەیە و چۆن خەرجی ئەکەم لێرە بەڵا لێرە دکتۆر با من باسی ئێستا دڵنیام ئەوانەی کە قسەمان بۆ کە ڕەنگە داهاتی زۆربەیان 500 هەزار بێ بەڵێ کەواتە من بە داهاتێکی 500 هەزاریەوە چی بکەم یانی؟ یەعنی خۆی وەکو سەرەتا لە خزمەتی جەنابتان ئەوەم ڕوون کردەوە کە پرسیارەکەی جەنابتانیش تەقریبەن وەڵامی تیایە من چی بکەم لە پلان و خۆم خەریک بکەم بەوەی کە ئەم 500 هەزار دینارە چۆن خەرجی بکەم خۆی زۆر زۆر ڕوون و دیارە ئەگەر خانووەکەشی خۆم بێ خۆم موڵکی خۆم بێت و پارە نەدەم نەدەم بە ئینی کرێ خانوو و بابەتانە 500 هەزارەکە حتا بۆ خۆم بە تەنها یعنی ژن و ماڵ و مناڵیشم نەبێ لەوانەیە بەشم بکات تا کۆتایی مانگ لەوانەیە بەشم بکات بۆ کۆتایی مانگ لەبەرئەوەی من هاتوچۆکردنم هەیە ئەبێ ئەکید بچم بۆ شوێنێک ئیشی تیا بکەم ئیتر ئەو شوێنە بە نمونە حکوومەتە یاخود کەرتی تایبەتە هەر هەر جێگەیەک بێ هاتوچۆکردن سیارەکە ئی خۆم بێ بەنزینە سەرفیاتی سیارەکە یعنی لێرە واتە لێرە بەم شێوازە ئەو بڕە پارەی کە زۆر زۆر کەمە ئەگەر بیخێنە نێوان دوو کەوانە بڵێن 500 هزار دینارە بەشی بابەتە سەرکیەکان و پێداویستی سەرەکیەکان لەوانەیە بکات هیچ پلانی ناوێ یعنی مەبەستم نییە لێرەکە هیچ پلانی ناوێ بێ بە هیچ شێوەیەک بیر نەکەمەوە نەخێر حتا لە خەرجیەکانیش بیر بکەمەوە بە نمونە ئەمڕۆ هێلکە بکڕم یاخود بە نمونە ماست بکڕم کە ماسەکە هەرزانتر ئەکەوێ لەسەر کەسێکی لەو داهاتەکەی لەو سنوورە بێ لەو لەو range ە بێ ئیتر بۆ نانی نیوەڕوان بە نمونە چی بخۆم چی نەخۆم لەوانەیە سێ ژەمەکە بکەمە دوو ژەم بۆی بەشم بکاتەوە کۆتایی مانگ ئیتر لێرە ئەبینی جەنابت حتا لە خەرجیەکانیش بیر ئەکەمەوە من چی بکەم بە پارە کەمەکەش بەڵام لێرە پارەکە چەند کەمتر بێ چەند سنووری بیرکردنەوە لە بابەتەکە کەمترە بێ بۆ لەبەر ئەوەی وەکو مصرەکان ئەڵێن یا دوو لەوانەیە بەشی ئەو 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 خەرجیاتە بۆ ئەو مانگە بکە یان نەکات ئەوەش ئەکەوێتە ئەگەرەوە پارەکە چەند زیاتر بوو بە تەکی لەو کاتە ئەتوانم شێوەیەکی ئاساییتر بیر بکەمەوە لەوەی کە چۆن پارەکە خەرج بکەم و و هەوڵ بدەم بیر بکەمەوە لە جۆری خەرجکردنەکە کواڵتیەکەی یعنی چۆن ئێستا من نمونەی کەمە هێنا خزمەتی جەنابتان ماس بخۆم بۆ بەیانیان بە نمونە یاخود هێلکە. نانەکە بە نمونە نانێکی جۆ بێ یاخود نانێکی سپی بێ تامەکە ئینەکەی شتێکی باش بێت لە سوپەر مارکێتێک بیکڕم ئیتر کۆمەڵێک بژاردە و ئەختیارە کەوێتە بەردەستی ئینسان کاتێک کە داهاتەکەی یاخود پارەکەی مانگانەی کە دەست ئەکەوێت لە سنووری شتە گرنگەکان زیاتر بێ. زۆر باشە کاک دکتۆر زۆر جار بیستومانە بۆ نمونە کەسێک یەک دوو مانگێک موچەکەی بۆ نمونە 500 هزارێک بووە کاتێک کە موچەکەی زیاتر بۆ گەشتۆتە 800 هزارێک سێرەکە ڕێڕەوی ژیانی ڕۆکو خۆیەتی شتەکانیش نەگۆڕاوە ئەمە بۆچی دەگەڕێتەوە پێت وایە کە پلانێکی دانەناوە کە وەکو خۆیەتی یان ئەوە تا کە زانیویەتی پارەی زیاتری دەست دەکەوێت زیاتر خەرجیەکانی زیاتر کردووە؟ ئەوەی کە ئەفەرموو وەکو خۆی و لە ئەگەر ئیمە باسی هەرێمی کوردستان بکەین بە نموونە کە ماوەیەک جەنابتان بیرتانە پاشەکەوت هەبوو پاشەکەوتێکی ئیجباری هەبوو دوایەوە لێبڕین هەبوو ئەو بابەتانە هەبوو کاتێک کە من مووچەکەم لە 500 هەزار ئەگەر مووچە بێ نەک داهات لەبەرەوە جامان کردەوە مووچەکە بریتە لەو شوێنێک کە لەو دەستگای کەوری ئەگری و داهاتەکەش کۆی پارەکە کەوەری ئەگری زۆر جار لە خێزانێکە چەند کەسێک ئیشەکەن چەند کەسێک واتە داهاتی دەم خۆش داهاتی ئەو خێزانە چەنە بێ هی خۆم وەکو لە شوێنێک کە ئیشەکەم فەرمابەرم لە دوکانێکم هەیە داومە بە کرێ بە نمونە مناڵەکانیش لە شوێنان ئیشەکەن لە کۆتایی یاخود لە ئینی با بڵێن کاتی وەرگرتنی پارەکە حسابەکرێت چەنە لێرە ئەگەر بزانم من پارەکەم زیادی کرد لە 500 یاخود داهاتەکەم زیادی کرد لە 500 بۆ 600 بۆ 700 و بیرم نەچووە کە پاشەکەوت هەبوو و لەوانەیە بواری سیاسیەکە نەگونجابێ خوانەخواستە و جارێکی تر حکوومەتی بەغا و لەگەڵ حکوومەتی هەرێمە ڕێک نەکەون و پارە نەنێردرێت یاخود نرخی نەوت دابەزێ و جەنابتان ئەزانن ئێمە ئابووریەکەمان بەستراوە بە لەبەر ئەوەی ئێمە لەسەر یەک پایە و لەسەر یەک قاچ وەستاوە ئابووریەکەمان کە نەوتەکەیە ئەفرۆشرێت نرخی نەوتەکەش جەنابتان ئەزانن چۆن چۆنیە لێرە ئەو بڕە پارەیە کە دەستم ئەکەوێ زیادەکەی کە دەستم ئەکەوێ لێ ئەگەڕم خەرجی ناکەم بۆ؟ لەبەرئەوەی من نازانم مانگی داهاتوو پارەم هەیە پارەم نییە پارە ئەدرێ بە فەرمانبەران من خۆم دوکاندارم گریمان دوکاندارم کە پارە نەدرا بە فەرمانبەران یاخود موئەسەساتی تایبەت بە شێوەیەک دواکەوت یاخود هەر شتێک بوو ئەو کاتە ئەبینی جەنابت خەڵک کەمتر ئەچێ بۆ بازاڕەکان کەمتر شت ئەکڕێ منیش ئەم بابەتە کاریگەری کاریگەریم تیا ئەکەوێ لاینەکە تیا بێ لە لە ڕێگەی چیەوە ڕێگەی ئەوان کەمتر دێن بۆ بازار کەمتر شت ئەکڕن منیش پارێکی کەمترم دەست ئەکەوێ هەمووی بەسراوە بە یەکتری لە ئابووری بە گشتی کەرتی تابەت و کەرتی حکوومەت بەو شێوازە واتە لێرە ئەوەستێ چاوەڕێ ئەکا مانگی داهاتوو ئەگەر مووچەکە پارەکە ئاسایی بوو بەردەوام بوو حەوسەد هەزارەکە هەر حەوسەدە بوو ئەبێتە حەوسەد و پەنجا ئەبێتە هەشتسەد ئەگەر لە کەرتی تایبەت بێ ئەو کاتە ئەبینی جەنابت دەستی تۆزێک ئەکاتەوە لە خەرجکردنی پارە پێچەوانەی ئەوەی کە فەرمووتان بەڕێزتان لە پڕ بە نموونە پاشەکەوت بوو خوانەخواستە یاخود لێ بڕین یاخود هەر شتێک بوو زانستی ئابووری پێمان ئەڵێ ئینسان خەرجیاتی کەمەکاتەوە بەس ناگەڕێتەوە بۆ ئاستی جاران یعنی حوسەد هەزارەکە کە کەمی کرد بۆ 600 کەمی کرد بۆ 500 من ناگەڕێمەوە بۆ ئەو کاتەی خەرجیاتم چەند بوو کە موچەکەم 500 هەزار بوو یاخود داهاتەکەم ناگەڕێمەوە بۆ ئەو کاتە بۆ لەبەر ئەو من ڕاهاتم لەگەڵ ئاستێکی بەرزتر لە خەرجیات بڕەکە زیاترە کواڵتیەکەش بەرزترە بە ئاسایی لە دەستی نادەم بۆ لەبەرئەوەی من ڕاهاتووم لەگەڵ ئەوەیە لەوانەیە بەشێک لە بابەتەکە چاولێکەری بێ یعنی خەڵک ئەزانێ بە نمونە من دوو ڕۆژ سێ ڕۆژ جارێک بە دوو سێ عەلاگە دێمە ناو ماڵەوەینە و من نامەوێ ئەوی فکرەیە کە لای دراوسەکانم دروست بووە ئەم کابرایە دەوڵەمەنە و شت ئەکڕێت و ئەو بابەتانە هەر بۆ خۆ دەرخستن حەزەکەم هەروا بمێنم حەزەکەم لای ماڵ و مناڵ هەست نەکەن کەوەی کە پارەکەم کەمی کردووە مناڵەکان تێناگەن باوکە بۆ ئەوەمان ئەم ئەمڕۆ ئەوەت نهێناوە یاخود دوای دوو ڕۆژ سێ ڕۆژ پرسیاری ئەوە ئەکەن من نامەوێ ئەوان لەوە تێبگەن واتە چیەکەم لەوانەیە بچم قەرز بکەم بەس ناهێڵم مناڵەکانم بزانن کە من پارەکەم کەمی کردووە تا ماوەیەک ئیتر ماوەیەک بەردەوام بوو ئەم کەم بوونە ئیتر کە ناچار بووم منیش وا لێ لە خێزانم ئەکەم و مناڵەکان بۆی تێبگەن دۆخەکەم چۆن چۆنیە منیش ئیتر ناتوانم تەحەمول و بەرگەی ئەوەن ناگرم. دکتۆر لە داهاتێکی 500 هەزاری با سەرکەوین تا دو ملیۆنی ئیتر دڵنیام هەر کەسێک بەپێی ئەو داهاتەی هەیەتی باسی داهاتەکەین نەک مووچە. زۆرینە تەقریبەن 500 600 هەزار زۆر دینارە باشە. تەقریبەن. بە گشتی بە پێچەوانەوە بپرسین خراپترین ئەو تەکنیکانە یاخود ئەو کردارانە چین لە ڕوانگەی ئابووریەوە بۆ منێکی خاوەن داهاتی 500 هەزاری یا ملیۆنی یا دو ملیۆنی بیکەم؟ یان ئەو خەرجیە هەڵانە یاخود ئەو کردارە ئابووریە هەڵانە چین کە ڕەنگە ڕاستەوخۆ کاریگەری لەسەر داهاتی ئەو مانگەی من دابنێن؟ بە تەئکید خراپترینیان ئەوەیە کە من بە بێ ئەوەی لە چوارچێوەیەکی زانستیانە بجوڵێمەوە بچم پارە خەرج بکەم یەعنی ئەبینی جەنابت من پارەکەم 500 هەزارە ئەچم شت بە قست ئەکڕم بۆ لەبەرئەوەی بێ بە قسەی مەدام بکەم یەڵا حەمە با بچین بۆ بازاڕ شت بکڕین ئەو بابەتانە بکڕین و من بە قسەی ئەکەم ئیتر ڕێکەوتنە لە نێوان دوو کەوەرە ترسە نازانم چی هەر شتێک بێ ئەچم ئەو بابەتانە ئەکڕم ئەوە من خۆم ئەخەمە ژێر باری قەرزی ئەنی قەرز قەرزکردن قەرزارە بم لێرە چی ئەبێ لێرە ئەوەی 500 هەزاری دا مانگی داهاتوو بەشی ئەوە کە من قستێک پارە بڕێک لە ئەو پارە بدەمەوە قستێک لە لە ئەو قەرزێک کە کەوتووەتە سەر شانم بەهۆی ئەوەی کە من گوێم گرتووە لە بنمونە لە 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 ماڵەوە یاخود لە حاڵەتێکی تایبەت سەپێنرا بەسەرم کە من بچم شتێکی وا بکەم بنمونە بۆیە لێرە ئەوە خراپترین حاڵەت ئەوەیە کە من نەزانم چۆن ئەجوڵێم سنووری جوڵەکەی خۆم نەزانم لە لە 500 هەزار دینارەکە زیاتر بجوڵێم زیاتر خەرج بکەم بە تەئکید ئەوە وا لێکا کە خەرجیەکانم زیاتر بێت و داهاتەکەشم لەو ئاستە نەبێت ئایا یعنی لێرە پرسیارەکە ئەوەیە ئەوەی کە 500 هەزار دینارە داهاتەکەی 500 هەزارە ئیتر بیر نەکاتەوە لەوەی شتێکی وا بکڕێ یاخود بە نمونە یانی قیست مەبەستم یاخود هەنگاوی بنێ بەرەو خۆش گوزەرانی ئەوە بە تەئکید جوابەکە بەڵێ ئەبێ یانی بەڵێ ناتوانێ بۆ لەبەر ئەوەی سنووری پارەکە وا بۆی دیاری کردووە کە نەتوانێ زیاتر تایبەت لە لەم حەد و بارودۆخەی ئێستەی بەڵێ کوردستان بەڵێ بە تەئکید بە زۆر تەئکید ڕاستە. جگە لە حاڵەتی زۆر زۆر گرنگ لایەنە دەروونیەکە کە لەناو لە ناخمان چەسپاوە ئێستا ئێمە ئەترسین لەوەی کە مانگی داهاتوو مووچە هەیە مووچە نییە ئێستا ئەبینن جەنابتان فەیسبووک یاخود تۆڕە ئینە کۆمەڵایەتیەکان ئەڵێ ئەوە وادەی دابشکردنی موچە ڕاگەیانرا دەستکاری کرا وادەکە نازانم چی بوو ئەو خودی ئەوە لە زانستی ئابووری ئەو دیعاەکردنە ئەو با بڵین بەو شێوازە کە باس ئەکرێت و ئەگەر و نەگەری تایە وا لە ئینسانەکە حەزەری هەبێت ئەترسێ لەوەی کە پارە خەرج بکات نەوەڵا با 200 هەزارم بمێنێ با هەندێک لە پێداویستیەکانی زۆر زۆر گرنگم هەیە ئەوانە پڕ ناکەمەوە ئەوانەی ناکەم ئەو پارەی ئەهێڵمەوە بۆ مانگی داهاتوو ئەگەر پارەم دەستکەوت ئەو کاتە ئاوڕ دەمەوە لاوەی کە هەندێک لە پێداویستەکانی مانگی پێشوو پڕ نەکراوەتەوە ئینجا و کاتە ئەچم بۆ پڕکردنەوەی ئەو بابەتە. مامۆستا زۆر جار کۆمەڵێ هەڵە هەن ڕوودەدەن بۆ نمونە لە سەرەتای پرۆسەی خوێندندان یان لە وردەوردە لە نێو خێزانەکاندا لەوانەیە گەنجەکە بچێتە قۆناغی زانکۆوە زۆر جار خێزانێک داهاتی یاخود موچەکەی بۆ نمونە ملیۆنێکە دێت 800 هەزارە یا بە خوێندنێکی ئەهلی بۆ منداڵەکەی ینی ئەمەش یەکێکە لە بێپلانیەکان ئیتر نازانم زۆر جار بگەڕێتەوە بۆ چاولێگەری یاخود بۆ ئەو دیعایە و ڕیکلامانەی کە دەکرێت بۆ منە قوتابخانەی ئەو خوێندنگایە زۆر زۆر باشە ئەمە تا چەند گرنگە ئەمەش هەر بە پلانەوە سەیری بکەین زۆر جار یانی ئەگەر بیریش بکەینەوە بەشێک لە قوتابیە سەرکەوتووەکان مەرج نییە لە خوێندنگە ئەهلییەکان ببن بینیومانە کە لە خوێندنگاکانی حکومیش توانیویانە سەرکەوتنی باش بەدەست بێنن تا چەند گرنگە ئاگاداری ئەم شتە بین و دواجار گیرۆدە نەبین یاخود ئەم دایک و باوکە بکەونە ژێر باری قەرزە بۆی کە منداڵەکەی گەنجەکەی لە لە خوێندندایە. بەڵێ خۆی ئەم بابەتە ڕاستە ئێستا بۆتە دیاردەیەک بەداخەوە لە کۆمەڵگەی کوردستانی لای خۆمان وەڵای لە بەغاش وەڵا ئەوم بینیوە نیە نیە سەر تەسەور کەن جەنابتان لە کۆڵانەکانی بەغا لە بینی سێ چوار خانوو مەکتەبی خانووێک کراوە بە مەکتەبێکی تایبەت ئەگەر باسی مەکتەبی سەرەتاییەکان بکەین بە نموونە بەڵێ. لەبەر ئەوەی جەنابتان ئەزانن چەند مەکتەبەکە گەورەتر بێت و قۆناغەکان بەرزتر بێت پێ پێویستی بە پێویستی بە بینا و بینایەک شتێک. و نێکی تایبەت هەیە بەڵێ بەداخەوە ئەو دیاردەیە هەیە ئەوەش ئەچێتە بواری چاولێکەرییەوە خاڵێکی زۆر گرنگ کاریگەریکی زۆر گرنگە زایدەن پێش چاولێکەریەکە ئەوەیە کە باوک و دایکەکە ئەیانەوێ مناڵەکان لە ئاستێکی بەرز وەکو لاینی زانستی پەروەردە بکرێت فێر ببێ مامۆستاکان کە باوک و دایکەکە ئەچن بۆ مەکتەبەکە سەیری مامۆستاکان ئەکەن سەیری ئاستی مەکتەبەکە ئەکەن لە وەزارەتی پەروەردە یاخود لە خوێندنی باڵا باوەڕپێکراوە و ئاستەکەی چەنە لە ئەگەر زانکۆ بێ لە ئاستی زانکۆکانی هەرێمی کوردستان یاخود لە ئاستی عێراق یاخود پەیمانگەیەک بێ یاخود کۆمەڵێک شت هەیە لێرە لەگەڵ ڕەچاوکردنی ئەو بابەتە ئیتر باوک و دایکەکە قبوڵ ئەکەن قورساییکی زۆر بخەنە سەر شانی خۆیان و بودجەی خۆیان بۆ ئەوەی مناڵەکەیان لەو شوێنە بخوێنێ تەسەورەکەم ئەمەش شتێکی یەعنی تا ڕادەیەکی زۆر ناگونجاو بێ ئەگەر ناوی نەنێن خراپ بێ ناگونجاو بێ لەبەرئەوەی بەڕاستی یەعنی من ئەگەر ببورن من مەبەستم خۆ دەرخستن نییە من مناڵەکانم لە بەڕاستی لە مەکتەبی ئاسایی خوێندویانە. بەڵام چیان کردووە بە فەزڵی خوای گەورە خۆیان موتابەعەی ڕۆژانەیان هەیە لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان ئینگلیزی خۆیان بە دەهنی خۆیان لە موتابەعەکردنی یوتیوبی ئینگلیزی و بابەتانە خۆیان بەهێز کردووە لە بابەتەکان ئێستا لەوانەیە بینەرێکی ئازیزی خۆشەویست بڵێ ئەی ئەو کەسێک کە لاپتۆپی نییە ئەو کەسێک کە هینی نییە بەڵێ ئەو کەسێک کە لاپتۆپی نییە مۆبایلی ئەو بابەتانی نییە بە تەئکید ناچێتە مەکتەبی تایبەت لەبەرئەوە پرسیارەکەی جەنابتان تایبەتە بەو کەسانەی کە ئەچنە مەکتەبی تایبەت بۆیە لێرە من ئەتوانم وەکو خۆم مناڵەکانم ڕابێنم، مەبەستم هاوڵاتی ئازیز و بەڕێز، ڕابێنم لەوەی خۆی بتوانێت خۆی بەهێز بکات لە ڕێگەی سەیرکردنی تۆڕە کۆمەڵایەتیەکان. ئێستاش تیڤی تیڤیمان هەیە هەر تیڤی پەروەردەییمان هەیە زمانەوانیمان پەروەردەیمان بە زمانی ئینگلیزی ئەو بابەتانە گوێگرتن بەکارهێنانی یوتیوب و کلیپی هینی زانستی لە بواری فیزیا لە بواری کیمیا هەر لە پۆلەکەی خۆم کوردیەکەم تەواو کرد بە نمونە ئەچم گوێ ئەگرم لە ئینگلیزیەکەش بۆی بزانم ئینگلیزیەکە چی ئەڵێ یاخود کتێبێکی ئینگلیزی ئی مەکتەبێکی ئینگلیزی ئەچم کۆپی ئەکەم و دایەنم خۆم فێری ئینگلیزی ئەکەم کە دێتە سەر ئەوەی کە ئەچمە شەش و شەش تەواوەکەم ئەتوانم بچمە کۆلێجێکی باش ئینگلیزی تیا بێت و کێشەم نەبێ واتە لێرە ئەکرێ من هەنگاوەکە وابێ پێشخستنی تیابێ بەڵام لە ڕێگەی توانا و ئیمکانیەتی خۆی ئەو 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 کەسە چەند خۆی بەهرەی تیایە توانا و ئیمکانیەتی تیادا کە خۆی پێش بخات ئاستی زانستی خۆی پێش بخات مەرج نییە لێرە پارە بێ یعنی من وەکو عەرزی جەنابتانم کرد ئەوە ڕەغبەت و حەزی باوک و دایکەکەیە بۆی مستەواکەیان بەرز ببێ لەگەڵ چاولێکەری من وا ئەیبینم بابەتەکە بۆیە بەڕاستی مەکتەبەکانی خۆمان مامۆستاکان ماشاڵایان لێ بێ من خۆم چەند مامۆستایکم بینیم بینیوە مستەوایان خراپ نییە باشن ماشاڵا بەس ئەکرێ لەگەڵ ئەوەشا لە کاتی پشوو و ئیستراحەتی خۆم کە ئەگەڕێم و لە مەکتەب خۆم هەوڵ بدەم مستەوای خۆم پێش بخەم. دکتۆر جیاوازی لە نێوان ئابووریانە مامەڵەکردن لەگەڵ پارە و ڕەزیلیا چییە؟ ئابوورین یعنی ژیرانە تەعامول کردن ڕەزیلی ئەوە شتێکی ترە دیارە یعنی بەس ئابووری یعنی ئابووریانە تەعامول کردن ژیرانە زانستی ئابووری پێمان ئەڵێ سە پارەکە بخۆین یان نەیخۆین؟ ئا چۆنیەتی زانستی ئابووری پێناسەی چییە؟ چۆنیەتی پڕکردنەوەی پێداویستیەکانی ئینسان واتە لێرە هەوڵەدەی بۆ پێداویستیەکانت پڕ بکەیتەوە بە بەرزترین و لەوەی کە بگەیتە بەرزترین ئاستی سوود یاخود کەڵک و بە کەمترین تێچوون ئەم کەمترین تێچوونە ئەگەر من خۆم وا لە خۆم بکەم کە تێچوونەکەم زۆر زۆر کەم بێت و مەنفعەتەکەشم زۆر کەم بێ ئەوە چێتە بواری ڕەزیلیەوە لە ئابووری دەرەچێ بەڵام ئابووریانە تەعامول کردن یعنی بە ژیرانە ئەو دینارە ئەو دۆلارەی کە هەمە چۆن خەرجی بکەم بە شێوەیەکی زانستیانە لە بواری گونجاوی خۆی ئەوە ئەچێتە بواری ئابووریەوە بۆیە هەندێک جار ببورە ئەڵێن ئابووریناس ڕەزیلە یاخود بەخیلە نە شتی وا نییە. زۆر جار کاک دکتۆر قەدرگرتنی ئەو داهاتی بۆ نە باوکێک زۆ زۆ مانەوەی بەهۆی ئەو پارەی کە دەستی دەکەوێت بەڵام لەوانەیە خێزانەکەی تێنەگات کە چەند ماندوو بە هۆی ئەم پارەی کە دەستی چ شەڕێک ئەکا لەگەڵ جیهانی دەرەوەی ماڵ بۆ ئەوەی پارەی بە حەڵاڵ دەست بکەوێت. زۆر جار لەوانەیە پیاوەکە ئەگەر لە هەنێ شتا ڕەزیلی بکات ئافرەتەکە تێنەگا کە ئەمە بە مانووبوونێکی زۆر ئەم پارەی دەست کەوتووە ئەیەوێ لە شتێکا خەرجی کوا کە پێداویستی ئەو ماڵە بێت. دڵنیا بن جەنابتان ئەو کەسەی کە بە حەڵاڵی پارەی دەست ئەکەوێ لە دەرەوە دڵنیا بن ڕەزیل نییە بەس ئابووریانە بیر ئەکاتەوە ئابووریانە ئەیەوێ زۆرینە زۆرینەی پێداویستەکانی ماڵت پڕ بکاتەوە دابین بکات بەو بڕە پارەی کە هەیە لەبەر ئەوەی بەڕاستی ئەوەی کە بە حەڵاڵ پارەی دەست ئەکەوێ حەز ناکا لە حەرام بە تەئکید ئەو ئیدراکەی هەبێ تێگەشتنی هەبێ لە جیاکردنەوەی ئەو دوو بابەتە لە ژیانی خۆی لەو پارەی کە دەستی ئەکەوێ دڵنیا بن جەنابتان بی بە ینی بە شێوەیەکی بەخیل و ڕەزیلانە بیر ناکاتەوە لە خەرج کردنی پارەکەی. زۆر دکتۆر کەچی تۆزێک کاتمان ماوە چەند نازانم پرسیارە تا چەندێک زانستیە ئەچێتە قاڵبی تەفریهەوە زۆر جار نوکتەیەک هەیە ئەڵێ ئەگەر بمری قەرزار بیت واتە وەکو وایە چەنێکیش دوای خۆت هەر ژیابی چونکە ئەبێ قەرزت پۆ بدەنەوە بەڵام ئەگەر وەفات بکەی و پارێکی زۆرە لە ماڵ هەبێ بۆچی نەتخوارد بۆچی فرسەتت نەبوو ینی پێم خۆشە لەسەر چۆنێتی پارە کۆکردنەوە لە ڕوانگەی ئابووریەوە مەسەن هۆشیارێک بین بە هاوڵاتیان گریمان داهاتەکەت بە شێوەی هەیە تۆزێکی لێ لابدەی کامەی پارە کۆکردنەوەیە کامەی ئەچێتە قاڵبی زەخت لە خۆکردنێک لە ماڵ و مناڵ گرتنەوە لە خۆت یان با ناوی بنێینەوە ڕەزیلی. من یەک شت پێش ئەوەی وەڵامی جەنابتان بەمەوە ئەو نوکتەیە کە باس باستان کرد فەرمووتان بەڕێزتان شتێکی هەر لەو بوارە هی پێکەنینە بەڵام حەقیقیە لەگەڵ منە ڕوویاوە من کەسێک ئەناسم ئیتر چووە دارە حەقی خۆی خوای گەورە لێ خۆش بێ ان شاء الله وتی من حەزەکەم ئەگەر بمرم لە دوای خۆم دو میلیۆن دلار جێ بێڵم بۆ ئەوەی خەڵک بڵێ ئەها دو میلیۆن دلار جێش بۆ مناڵەکانی یعنی وا بیر ئەکردەوە کە. پارە جێ بێڵێ بۆ مناڵەکانی نەک لەبەر ئەوەی بۆ مناڵەکانی باشە ژیانێکی هینی ڕێک و پێک و هین دابین بکات نەخێر بەس تەنها بۆ ئەوی خەڵک بە دەقیقی وتی بۆ خەڵک بڵێ ئەوە دو ملیۆن دۆلاری جێشت یعنی تەسەور کەن جنابتان وا چۆن بیر ئەکاتەوە چۆنیش خۆی کردێتەوە ئیتر ئەو جۆرە بیرکردنەوە هەیە بیرکردنەوەیەکی سەیر و سەمەرە هەیە لە لە هەموو شوێنێک چی بکەی بۆ ئەوەی پارەی کۆ بکەیتەوە لەم سەردەمە مونافەسەیەکی زۆر هەیە لە بینی گەنجان و خەڵک بۆ بەرمهێنان بۆ فرۆشتنی شتومەک و ئەو بابەتانە پارێکی حەڵاڵت دەست بکەوێ نائاساییە بەڵام ئەگەر لە بینی ئەم هەموو مونافەسە و ڕکابەریە کە هەیە ئەگەر بەهرێکی تایبەتت هەبێ لە بەکارهێنانی لاپتۆپ لە مەبەستم تۆڕە کۆمەڵایەتەکان بتوانی خزمەتگوزاریەک پێشکەش بکەیت و پارێکی چاکت دەست بکەوێ بە تەکید ئەوە ئەتوانی پارێکی چاکیش کۆ بکەیتەوە بەڵام لە حاڵەتی ئاسایی کە تۆ بەڕێزت داهاتێکی جێگیرت هەیە و ساڵانە تۆزێک زیادەکا تۆزێک زیادەکا و خەرجیەکانیشت وان و ئەگەری زۆر هەیە خەرجیەکانت زیاد بکەن لە کاتی ژن هێنان مناڵ بوون و ئەو بابەتانە میوان هاتن و چەندێک عیلاقاتی کۆمەڵایەتیت فراوانتر و گەورەتر بێ بە تەئکید ئەو کاتە تۆ جەنابت ناتوانی چی بکەی ناتوانی پارەی پارە کۆ بکەیت و نەک پارێکی چاک لێرە شتێک هەیە ئەوترێت موچە موچە ژیانێکت بۆ دابین ئەکا کە هەژار نەبی موچەی ئاسایی نەک 500 هەزار و 400 هەزاری هەژار نەبی بەڵام لە هەمان کات ئەوەشت پێ ئەڵێ موچە ئەگەر موچە خۆر بووی بە هیچ شێوەیەک ڕۆژێک لە ڕۆژان دەوڵەمەند نابی بۆ لەبەر ئەوەی لوتکە و بەهێزترین با بڵێن بەهێزترین کاتی ئینسان یاخود ئەو ئەو چالاکیەی کە هەیەتی لە هەشتی بەیانی نۆی بەیانی تا سێی دوای نیوەڕۆ بە نمونە سێی عەسر ئەو ماوەیە کە ئەو ماوەیەکی زۆر زێڕینە لە ئیمکانیەت و چالاکی ئینسان خەرج ئەکرێ بۆ خزمەتکردنی خاوەن کۆمپانیایەک یاخود بۆ دائرەیەک بە نمونە باشە وا باشتر نییە من دانیشم لە ماڵ هەفتەیەک دە ڕۆژ زیاتر کەمتر بیر بکەمەوە لە پرۆژەیەک کە خۆم جیاواز بم فەرقم هەبێ لەگەڵ خەڵکی ترا و لەگەڵ گەنجانی ترا مونافیسەکانم لە بازاری کوردستان و بازاری عێراق و بازاری جیهانیش ئێستا ئەتوانین وا باسی بازاری جیهان بکەین لەبەرئەوە ئینتەرنێت هەیە بەو شێوازە ئەتوانم دۆخی خۆم چاک بکەم و پارە کۆ بکەمەوە. زۆر باشە کاک دکتۆر ئەمە بکەمە دوا پرسیار زۆرێک لە نێو خێزانەکاندا هەردوو هاوسەرەکە مووچەخۆرن داهاتێکیان دەستەکە دێنەوە ماڵە زۆر جار ئەمە کێشە و گرفتی لێکەوێتەوە چی بکرێت یاخود ئەو بیرکردنەوە ئابووریە دروستە کامەیە و پلانە ئابوورە دروستە کامەیە کە کێشە و گرفت دروست نەبێت لە نێو ماڵەکەدا هەردووکیان پێکەوە کە مووچەیەک دێنەوە ماڵە بە شێوازێکی جوان بتوان دیکتاتۆری دیکتاتۆریەت یعنی تۆ جەنابت پارەکە ئەبێ بەڵێ قوربان ئەوە پارەکە ئیتر دوای ئەوە خەرجیاتی ڕۆژانەی خۆت وەرەگری ئەگەر وابێ ئەوە ئەگەر وەزارتی ناوخۆوەکەمان دیکتاتۆر بێت و بێ ناوە بە تەکید ڕێککەوتنە لە بینی پیاو و ژن و با بڵێین نەکەی هەردوو هاوسەرەکە با بڵێین ڕێک ئەکەون لەسەر ئەوەی کە ئەو بڕە پارەیە چۆن خەرج بکرێت یعنی من خۆم شخصیان قوبول ناکەم بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک لەناو ماڵ بوترێت پارەکەی تۆ پارەکەی من بە هیچ شێوەیەک وانە یەک با بڵین قاسە هەیە یەک پا یەک کێس هەیە کە پارەکە بخەیتە ناوی و لەوە دەربێنیت و پارە خەرج بکەیت بە هیچ شێوازێک ئەوم قبوڵ نییە بۆ لەبەر ئەوەی من ئەم هاوسەرمە ژیانی خۆی بەخشیوە بە من منیش بە هەمان شێواز چۆن بێن بابەتەکە لە یەک جیا بکەینەوە بەڕاستی ئەوە ببورن توخوا من ئەم قسەش ئەکەم لەوە چاک لە یەک تێنەگەشتنە کە پارەکە جیا بکرێتەوە ڕێک نەکەوتنە لە بینی هەردووکیان کە چۆن پارەکان خەرج بکەن بۆیە تەسەورەکەم بابەتەکە کۆمەڵایەتی بێ زیاتر لە بابەتەکە ئابووری و دارایی بێ من یەکەم جار کە ڕێکەوتم و بڕیارم دا کە من و هاوسەرەکەم پارەکەمان یەک پارە بێ ئەو پارەیە ئەو بڕە پارەی خەرج بکە نەک پارەکەم خەرجەکەم و پارەکەت خەرج بکە نا خودی ئەوە بەو شێوازە ئەوە معنەیەوە کە جیابووەتەوە پارەی من و پارەی ئەو لە یەکەوە وەکو لاینی دەروونی زۆر کاریگەری هەیە بەڵام کە هەستی کرد پارەکە یەک پارەیە و گیرفانمان یەک پارەیە بە تاکید یەک گیرفانە ببورن ئەوە جۆرێکی باشترین ڕێکەوتنە لە بینی هەردوو کە ئەو دوو کەسە لە یەک خێزان و تەسەورەکەم ژیانێکی خۆشیش بەسەرە بن بەو شێواز. زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر خالید حەیدەر پسپۆری ئابوری یاخوا بەخێر بێی. هەرچەند بابەتەکەم تۆزێک کۆمەڵاتیشی تیا بوو. دەستەکانت خۆش بێت. گرنگە ئەم بابەتە هەردووکی پەیوەستە بەیەکەوە. دەستەکانت خۆش بێت زۆر سپاس. سپاس.